بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم، سڵاوتان لێبێت. خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە. شەوی ڕابردوو توانین بڵین بینەری یەکێک بووین لە هەرە تایبەتمەندترین ئەو یاریانەی کە ئەکرێ بە درێژایی ئەمساڵ نەیبینینەوانێ و ئەشتوانم بڵێم بە کۆی گشتی ئەم چەند ساڵەی ڕابردوو ئەوەی ئێمە لە ڕووبەڕووبوونەوەکانی مانچستەر سیتی و لە ڕووبەڕووبوونەوەکانی لیڤەرپوڵ بینیومانە، ئەتوانم بڵێم یەکێک بوو لە تایبەتمەندترین ڕووبەڕووبوونەوەکان. یعنی بە جدی هەموو سیناریۆیەک، هەموو پێشهاتێک، هەموو بارودۆخێک لەم یاریەیە دێتە بەرهەم و دەبێتەوەی ئەوەی کە ڕکابەریی توند لە نێوان هەردوو یانەکەدا بینی. یعنی بە تایبەتی وەرە سەیری حساباتی سیناریۆی ئەم شەوکە، ئەنی یاریەکە تا 15 خولەکی کۆتایی هیچ گۆڵێکی تێدا نەبووە. لە 15 خولەکی کۆتاییە ئەم یاریە چوار گۆڵی بەخۆ بینی، بەڵامی تر دانەیەکیان ڕەت کرایەوانێ کە ڕەتکردنەوەی گۆڵەش یەکێک بوو لە هەڵە گەورەکان، چونکە ئەبواە بەردەوامی بۆ تۆپە باە لە باتیەوەی کە گۆڵەکە ڕەتکرێتەوە، بەڵامی تر داوسۆنەوەی ئەوەی بە باشزانی کە گۆڵەکە ڕەتکاتوانێ. بارحاڵ ئەوەی کە گرنگە لەسەرم ڕوبەڕبوونەوەی کە گرنگە لەسەرم یاریەکە ئێمە باسیکەین ئەوەیە کە من ئەتوانم ئەوە بڵێم کە ڕکابەری و چێژ و ڕێزگرتن و ڕۆحیەت لە ڕوبەڕبوونەوەی نێوان مانچستەر سیتی و لیڤەرپوڵ جوانترین ڕوبەڕوبوونەوەیە کە لە ماوەی 7-8 ساڵی ڕابردووە من بینیومە. جوانترین ڕوبەڕوبوونەوەی مێژوویە لە هەموو ڕوبەڕبوونەوەکانی دیکە، لە ڕوبەڕبوونەوەی کلاسیکۆکان و لە ڕوبەڕبوونەوەی دێربی ئیتالیا، لە ڕوبەڕبوونەوەی کلاسیکۆی ئیتالیا، لە ڕوبەڕبوونەوەی دێربی مادۆنینا، لە حەج ڕوبەڕبوونەوەیکی تر باسی دەکەی، ئەتوانم بڵێم ڕوبەڕبوونەوەی مانچستەر سیتی و لیڤەرپوڵ جوانترین و بەچێژترین ڕوبەڕوبوونەوە بووە بە درێژایی سەیرکردنی یاریم کە خۆم بینیومە، لە هەموو ڕوبەڕوبوونەوەکانی تر گەورەتر بووە. بۆ؟ چێژی تیا بووە، ڕکابەری تیا بووە، دوو تیپی هێرشبەری تیا بووە، گۆڵکردنی تیا بووە، سیناریۆی زۆر تایبەتی تیا بووە، لە سەروو هەمووی ئەوانێ ڕێزگرتنی تیا بووە کە من ئەمە یعنی ئەو هەموو ڕکابەریە توندە لە نێو یاریگادا کراوە، بەڵام لەگەڵیا ڕێزگرتنی تیا بووە کە من لە ڕوبەڕبوونەکانی ترا ئەمەم نەبینەوە، نە لە دێربی ئیتالیا وابینم، نە لە دێربی مادۆنینا وابینم، نە لە کلاسیکەری ئەڵمانیا وابینم، نە لە دێربی لەندەن، دێربی مانچستەر، لە هیچ شتێکا من ئەوە نابینم، نە لە کلاسیکۆی ئیسپانیاوەم بینیوە. و چێژەکەشی باس کەرەوە لە پاڵیا ئەتوانم بڵێم یانی لە هیچ مواسەفاتێکا ناگاتەوە ڕوبەڕبوونەوەی مانچستەر سیتی و لیڤەرپوڵ لە چەند ساڵی ڕابردووە بە درێژاوی کە بینیومانە لە نێوان کلۆپ و گواردیۆلا و کە دەستی پێکردووە تاوەکو ئێستاش کە هاتووە. تابان ئەمە شتێکی زۆر زۆر تایبەتمەند بوو و بە تایبەتی وەکو پێم وتنەوەی لای من گرنگە و سەرنج ئەو ڕێزگرتن و تایبەتمەندیەتی. تاوان لەوەتی گواردۆلا مدەڕیبی مانچستەر سیتیە بۆ 10 ساڵ، ئەمە دووەم سەرکەوتنێتی لە ناو ئەنفیڵد. سەرکەوتنێکیان وەرزی کۆرۆنا بوو کە تێیدا هاندەر لە نێو یاریگادا ئامادە نەبوون و توانم بڵێم ئەمە یەکەم سەرکەوتنێتی لە ناو ئەنفیڵدا کە بە ئامادەبوونی هاندەرەوانێ بتوانێت سەرکەوتن تۆمار بکە. ئەوەی گرنگە سەریکەن ئەلێرە شتێک زۆر زۆر گرنگە کە ئێمە لەسەری بدوێن و لەسەری بڕۆین. بەردەوامی سیتی لە ڕکابەریکردنی نازناوی پریمەرلیگ، بردنەوە لە ناو لیڤەرپوڵ و لە ناو ئەنفیڵدا و بەو سیناریۆ دراماتیکیە. پاریس سانجێرمانی وەرزی ڕابردووتان بیریە لە ناو یاریەکەی مانچستەر سیتیە چۆن لە دەقەی 60ەوە یاریەکەی هەڵگێڕا، ئەم یاریەش بە هەمان شێوە. گواردیۆلا دوای کۆتایهاتنی یاریەکەش زۆر بە ڕاشکاوانە قسەی کرد، وتی ئێمە بە دوای ئەرسیناڵەوەین. کەواتە واقعیەتی وی کە سیتی دەیەوێت ڕکابەری بکات لەسەر نازناوی پریمەرلیگ واقعیەتێکی ڕاستیە. ئەم تیپە ئەیەوێت ڕکابەری بکات، ئیتر دوایی نەیکرد. ئەمە دەلالەتە لە چی؟ ئەمە دەلالەتە لەوەی گواردیۆلا ئەمساڵ ئامانجی ڕکابەریکردنی ئەرسناڵە لەسەر نازناوی پریمەرلیگ. ئەمە لە کۆتایی ئەم پەیاماگەین سەبارەت بە دۆخی یارەکە دۆخی سیتی واقعی سیتی game ی یەکەمی زۆر ناوازە دەست پێکرد و game ی دووەم لیڤەرپوڵ باشتر دەرکەوت، بەڵام دواتر تی سیناریۆی یاریەکە بەم جۆرەی لیاو کە سیتی بەو ئەنجامە سەرکەوتنی نووسیەوانێ. بردنەوەکە بۆ سیتی زۆر زۆر گرنگ بوو. ڕاستە توانیم بڵێین ئەگەر یەکسان بوونە ئەنجامێکی زۆر دادپەروەرانەتر بوو، بەڵام بەهەرحاڵ سیتیش کە بردیەوانێ بەو جوودەی لە ئەخیری یاریەکەوە کردی لە دوای گۆڵی یەک بە هیچەوە کردی بەڕاستی جوودێکی ناوازە بوو و بەڕاستی شتێکی لە ڕادە بەدەری پێشکەش کرد. بەڵام دوو بابەت لێرەدا زۆر زۆر گرنگە کە ئێمە باسی کەین. ڕووداوەکانی ناو یاری ئێمە وەک هەمیشە دەیڵێین و دەیڵێینەوانێ ئەم داوسنە ئەم کریگ داوسنەی کە داوەر بوو لە یاریەکەی تۆتنهامە کاتێک سۆلانکی گۆڵی یەکەمی کرد لەگەڵ جیا کە جی قاچی لەسەر تۆپەکە سابت نەبوو سۆلانکی باقی خۆی تۆ لە تۆپەکەی یعنی ئەگەر حاڵەتەکەشی 50 بە 50 بوو بێ وەڵا لەسەر قەزەی فەڵەستینی گواردیۆلا قوڕیەکرێ بەسەرا لە پریمەرلیگ. ئەم قسەی کە من هەفتەی پێشوش وەڵامم مانەوانێ وتم وریابن کاک قەزەی فەڵەستینی قەزەیەکی پاڵپشتی کراوە لەلایەن ئەوروپاوە ئەوروپا پاڵپشتی ئەم قەزیەیەکە زۆرینەی ئەوروپا لەگەڵ ئەم قەزیەیان ئەکتەرە بەناوبانکان لەگەڵ ئەم قەزیەیان ئەنوەر غازی کە داواکەی لە ماینز بردەوە لەگەڵ ئەم قەزیەیان ئەگەر خۆ سڵۆتان بینی لە کۆنگرە ڕۆژنامەنووسەکە دوایەرەکە چی وت؟ وتی گلەیەکان لەسەر حەکەم چی؟ وتی نازانم باسی چی بکەم. وتی باسی گۆڵە ڕەتکراوەکەی ڤان دایکەم لە یاری چوونە، باسی حاڵەتی ئەمشەوی کارتە سوورەکەی گویهی کەم، باسی حاڵەتی لێدانە سزاکەی سەڵاح کەم کە نەگیرا بەعەکسەوە گیرایەوانەیە، باسی ئەوە بکەم گۆڵی سێیەمی سیتی کراوە هیچ کێشەیەکی نییە بەڵام ئەمانە یانەوێ زیانی زیاترمان پێ بگەیەنن سۆبۆسڵای کارتی سووری هێنێ بۆ یاری سەندەرلاند یاری نەکا. لەبەرئەوە من ئەمە بۆ چیمە؟ ئەمە ڕووداوی ناو یاریە کاکە زۆر زۆر ئاسایە ئێستا بۆ نمونە هەر ئەم کریک داوسنە ئەمەوێ نمونەکەت بەمە تێگەن ئەم کریک داوسنە یاری تۆتنهام حاڵەتێکی کرد بە گۆڵ 50 بە 50 بوو یعنی ئەکرا گۆڵەکە ڕەپسکراوەتەوە کرا گۆڵەکە ژمار بکرێ ئەمە کۆتایی دنیا نییە. وەڵا تاوانباریان کرد بۆی کاکە ئەمە ئەمە جوولەکە بە تایبەت نردوێتی و زدی گواردیۆلای و تەمای قەزیەکی قورس بەسەر گواردیۆلا ناتوو ئێوە تا شەوی ڕابردوو یارەکەی لیڤەرپوڵ لە هەرچی حاڵەتی 50 بە 50 حاڵەتەکانی لە سوودی سیتی فیکە لێە هەموو حاڵەتە 50 بە 50کان game ی یەکەم لێدانێکی سزا بۆ لیڤەرپوڵ کاتێک سەڵاح ڕاکێشرێ عینە لەم 50 بە 50 نونۆیە کە ماتیۆس نونێزەکە کرا بە پەنالتی حاڵەتی کارتی سووری گویهی 50 بە 50 توانێت کارتی سووری بات توانێت کارتی سووری ناتی لە هەموو حاڵەتە 50 بە 50کانە لە سوودی سیتی بڕیاریاوە لەبەر و مەیە خۆ بکەی بە عیملاق هەر لە خۆتۆ دانیشی وەڵامەوە نەخێر شتی وا نیە لەسەر قەزیەی فەڵەستینی هیچ کەسێ عقوبە نایرێ لەسەر قەزیەی فەڵەستینی هیچ داوایەک ناگە فەرموو مەلعەبی بلباو هەموو مەلعەبەکەی کرد بەوە مەلع سەڵتیک هەموو کوا بۆی بۆ یەکێ یۆرۆی غەرامە نەکراوە لە ئەوروپا لەسەرەوەی کە پشتگیری قەزیەی فەڵەستینیەکە ئەتر ئەم قسە بریق و باوە چی کەن بۆی کە دانیشنە گەر شکستی هێنا بیکەن بە بیانوو بەشکە بیانووی شکستەکەی بۆ بێنن تا ئێستا نەفەرێ یۆرۆی غەرامە نەکراوە لەسەرەوەی پشتگیری قەزیەی فەڵەستینیەکە. لەبەرو شتەکان هەوڵبەن زانیاریتان هەبێ ئنجە بیین ئنجە بیگەیەنن ئەم قەزەیە بەم جۆرەیە ئەمەش بەڵگەی چییە خۆ من من بڕوام وایە داوەرە ئەم سەیریکە هەرم داوەرەم کریک داوسنە یاری تۆتنهام بڕیارێکیە لەسەر سیتی کە من پێم غەدر بوو. من وەکو خودی خۆم من باسی محەمەد ئیبراهیمم بۆ کەم وەکو شیکەرێ لە یارەکەی تۆتنامە گۆڵی یەکەمی سۆلانکی کە هەژمار کرا من وەکو خۆم پێم غەدر بوو چونکە پێم وابوو ئەم تۆپە زیاتر ئەفزەلیەتی ئەوەی هەیە کە فاوڵ بۆ سیتی هەژمار بکرێ وەک لەوەی کە گۆڵ لەسەر سیتی حساب بکرێ. ئێ من ئەمە ڕەئی خۆمە و حەکەمە ڕەئیی پێچەوانەی هەبوو. ئێ دە شەوی ڕابردوو لە حاڵەتەکانا بە پێچەوانەکەوەی بوو لە هەرچی حاڵەتەکانا بوو لە سودی سیدی قەراریە هەر ئەم کریک داوسنەی حەکەم بوو هەر ئەو حەکەمەی یاریەکەی تۆتنهام بوو کە ئەو گۆڵی حسێب کرد بابەتەکە لەوە نییە بابەتەکە تەوەقوعی حەکەمە حەکەم بڕیاری وایە ئەم قەرارە بە ڕاوێژکردنی لەگەڵ ژووری VAR ا قەرارەکە بەم جۆرەیە بەم بەم جۆرە قەرارەکە تەواو بێ. ئەتر یعنی ئەمە ئەمە شتێک نییە کە تۆ دانیشی تر بڵێ ئەمە مطلقەن بەم جۆرەیە و ئەو بەو جۆرە لەبەی من. قەت حەز ناکەم یعنی بگەمە شتێکی مطلق لەسەر وەرزش. بۆیە سەرکەوتنەکەی سیتی گرنگی خۆی هەبوو و تایبەتمەندی خۆی هەبوو و من بەڕاستی دڵخۆشیش بووم بەوەی کە گواردیۆلا دوای یاریەکە زۆر بە ڕاشکاوی وتی بە دوای ئارسیناڵەوەین چونکە ئەمە واکە ڕکابەرەکە بە چێژتر بێ. واتە سیتی دەستبەردار نەبووە لە نازناوی پریمەرلیگ، سیتی ئامانجی ئەوەیە نازناوی پریمەرلیگ تا دواسات ڕکابەری بکا و وتیشی وەکو ئاماژەشی پێکرد چاوەڕێی کەوتنیەکەین بۆی. جگە لەوە سیتی ڕوبەڕوبوونەوەیەکی ڕاستەوخۆی لەگەڵ ئارسیناڵا ماوە، ئەمە تەقریبەن لە سوودی سیتیە. من پێم وتن ئەگەر شەوی ڕابردوو سیتی نەیبردایەتەوانێ تەواو یانی پریمەرلیگ کۆتایی هات، بەڵام مادام ئەو سەرکەوتن و ئەو گەڕانەوەی کرد کاک محەممەد ئەڵێ سیتی پریمەرلیگ ببە گواردیۆلا کە نەس نا نا گواردیۆلا پیاوێکی بە مۆقیفە گواردیۆلا سێری کە نە بەو دیوەی تۆ کە تەعلیقەکە بی نە بەو دیوەی بیانوش کە کاتێ دۆڕێ بیانو بێننەوانێ بۆی بە هەردوو دیوەکە محەممەد گیان سێری کە گواردیۆلا پیاوێکی بە هەڵوێستە و پیاوێکی مرۆڤ دۆستە و پیاوێکە زۆر ڕاستگۆیە لەگەڵ پیشەکەی خۆی یعنی هەموو مواسەفاتانە لە گواردیۆلا هەیە من بڕوا ناکەم کەم ڕانەر هەبێ و ماسە ئەو ئەو سیفاتە جوانانەی کە لە گواردیۆلا هەیە لە لە کەسی دیکە وجودی هەبێ. کابرایەکی بە مۆقیفە، کابرایەکی بە هەڵوێستە، کابرایەکی ڕاستگۆیە لەگەڵ پیشەکەی خۆیە. باسی دەستکەوتەکانی بەرشەلۆنەیەکە بڕۆ سێریکە بزانە چۆن باسێکە باسی دەستکەوتی بایرنیەکە بزانە چۆن باسێکە کە باسی دەستکەوتەکانی سیتیەکە بڕۆ بزانە چۆن باسێکە و لە قەزیە ئینسانیەکانیشا هەمیشە هەڵوێستیە بۆ چ لە مۆزوعی کەتەلۆنیا چ لە مۆزوعی فەڵەستینا لەم شتانەیا پیاوێکی زۆر بە هەڵوێست و بە مۆقیفە و لە ڕیازەکەشیا پیاوێکە بە تایبەت ئیشی کردوە لە ناو ڕیازەکە بەڵام کێشە چیە کێشە ئەو پرسیارانەیە کە کۆمەڵێک لە لە لەو بەڕێزانەی کە یەنە ناو بەرنامەکەی منەوەی کەن ئەمە سلسلەکەتیەکەیە ئەگنا هەموو مۆقیفانەی گواردیۆلا هەموو دەستکەوتەکانی گواردیۆلا لەبەرچاو کراوە بەڵام کاتێک کابرایەک یەت شتێک ئەڵێ لە خۆیەوە قسە فڕێیە، کاتێک شتێ ئەڵێ پەیوەندی بە بابەتەکەوە نییە، مەجبوری تۆ ڕوونکردنەوەی بیتێ لەسەر بابەتەکە. ئەو هاتووە یعنی نەدی و نەنا حل لە خۆوە دانیشێت بیانوێک گەێنێتەوە بۆ بری بیکا بە بیانوویەک بۆی کاتێک کە ئەسڵەکەی وان نیە یعنی نە بەم دیوە نە بەو دیوەیان. بوو بە حسابکردنی گۆڵی دۆستانە. کاک شکار ئەڵێ کاک محەمەدە واڵە دەچێتە ئەقڵۆڵێن دەڵێن پیدری بڕواتە ڕیاڵ هەز ناکەم ڕووبدات تاوان لیل معلوماتێ شکار گیان پیدری پێشەوەی کە من پێت ئەها دایم کێشەیەکم توش دەبێت لەگەڵ جمهوری بەرشلۆنە ئەڵێم پیدری لاماسیا نییە ئەیکەن بە هاتووریا و نیگەرانە بن پێی پیدری پێشەوەی تەرح کرێ بۆ بەرشەلۆنە گرێبەستی لەگەڵا بکات برایە ئەکادیمیای ڕیاڵ مەدرید و لەوێ پێشنیاز کرا بەڵام ڕیاڵ مەدرید بیانووی هێنایە وتی جسمی لاوازە یاریزانی لاس پاڵماس بوو وتی جسمی لاوازە ئێمە گرێبەستی یاریزانەمان ناوێ ئەو کاتەی تە چوو بۆ بەرشلۆنە لەوێ گرێبەستی کرد. ئێستا ڕیاڵ مەدید هەوڵ بات و بۆ پیدری بێنێتەوانێ ڕیاڵ مەدید ئەو کاتە فیگۆی هێنا بەس بڕوا ناکەم ئێستا و سەردەمەی ڕابردوو بێ ئێستا و سەردەمەی ڕابردوو نەماوە کە یعنی بەم جۆرە بتوان گرێبەست بکەنەوانێ قەنەعات ناکەم وا باسانی پیدری بچێتە سەر ڕیاڵ مەدرید سڵاو مەسرور گیان کاک ئیمداد دەستی تۆش خۆش بێ ژیە گیان. پێت وایە شوێنی ڤینیسۆس دیارە کاتێ یاری ناکا ئەی چۆن ڤێنیسیو شوێنی ڤینیسۆس جۆنیۆر دیار نیە ئەرەوەڵا ئەونە شوێنی دیارە هەر زۆر زۆریش ڕیاڵ ئەمشەو ئاستی باش بوو ڤالێنسیا هیچ مەترسیەکی لەسەر گۆڵی ڕیاڵ دروست نەکرد ڤالڤێردی و چوامینی و کاماڤینگا ناوەڕاستیان ئێستا دەچمە سەر ڕیاڵ کاک عەلی گیان بەبان چاوم ئەو بردنەوەی مانچستەر سیتی وەرچەرخانێک بوو بردنەوەی نازناوی خول برام ڕاچی ئەرسیناڵ یاری زەحمەتی ماوە ڕای تۆ چۆنە کاک محەمەد؟ من پێم وتی وتم لە دوای لێدوانەکەی گواردیۆلا دوای کۆتایهاتنی یارەکە چونکە گواردیۆلا ئەمساڵ وتێتی هەر وتێتی یا وتێتی ها بە شتێکی تەمومژایی باسی کردوە بەس بە جدی ئەمشەو من زۆرم پێ خۆش بوو زۆر سەراحەت وتی وتی ئێمە بە دوای ئەرسیناڵەوەین یعنی ڕکابەریەکەین لەسەر نازناوی پریمەرلیگ لە پریمەرلیگ یاخود لە نێو خولی نێوخۆی هەموو شتێک واریدە تۆ ڕوبەڕبوونەوەیەکی ڕاستەوخۆت لەگەڵ ئارسناڵا ماوە ئەم ڕوبەڕبوونەوە ببیت من دڵنیات دەگەم لەوەی کە ئارسیناڵ خاڵی تر لە دەستەیە ئارسیناڵ سیانزە یاری ماوە من دڵنیات دەگەم لەم سیانزە یاری ئارسیناڵ جگە لە یارەکەی سیتیش خاڵی دیکەش لە دەستەیە. خاڵی دیکەش لە دەستیان بەس گرنگە تۆ خاڵ لە دەست نەی تۆ خاڵ لە دەست نەی بۆ ڕکابەرێکە ئایا تۆ ئەمەیەکەی؟ ئەمە بابەتەکەی بۆ ڕکابەری کردنی سیتی کاک ڕێبوار گیان. ئەربیلەوە خول بات بەردەوام بێ بۆ ساڵێکی بۆ بەردەوام نەبێ ئەروەڵا کاگەرسان کاک محەممە گۆڵە دۆستانەکەی پێری نەخێر بۆی حسێب نییە گۆڵی یاری دۆستانە حسێب نییە تەبعەن یاری دۆستانەی ئیستعداد حسێب نیە یاری دۆستانەی فەرمی هەیە لە کاتی ئامادەکاریایە یعنی مەبەستم چێ هی هەڵبژاردەکان بۆ نمونە ئامادەکاریە بۆ مۆندیال و بۆ مۆ بۆمە ئەمە فەرقیە لەگەڵ گۆڵی دۆستانەی ئامادەکاریەمانی کە ئەچنە سین و ئەچنە شوێن و ئەو بابەتێکی ترە. کاک ئاوژین ئەڵێ گواردیۆلا سەری لە خۆی یاریزانەکە نا بەخوا دوێنێ دوێنێ بەجدی گواردیۆلا مامەڵێکی زۆر زۆر تەندروستی کرد بە بێرناردۆشەوانە بەڕاستی دوێنێ بێرناردۆ یاریشی بتوڵی کرد. کاک هاوڕێ گیان پیدری پێم وابێ تەمەنی 18 ساڵ بوو هەروەکەوەی ڤالڤێردی لەگەڵ ڤالڤێردی و ڤینیسۆس جۆنیۆر لەگەڵ ریال مەدریدا کردیان. یانی تەمەنی 17 بۆ 18 بوو یانی بەرەو هەژدەی تەواوە ڕۆی هەر لەو کاتەشا ڤالڤێردی بە عەینەن شێو لە تەمەنی 17 بۆ 18 لەگەڵ ریال مەدریدا کردی ڤینیسیۆس لە هەژدەیا لەگەڵ ریال مەدریدا کردی واتە لە تەمەنێکی لاوا بوو بەڵام ئیتر تەمەنی پێگەشتوە خۆ ئێستا وەڵا لامین وای لێکردووە 18 ساڵ بۆ بە یاریزانی کامڵ لەوایان نەماوە پێی بڵێن لاو تا لامین بە 18 ساڵی 40 گۆڵی بۆ بەرشەلۆنە کرد یانی وای لێکردو تەمەنی 18 ساڵی کردو بە تەمەنێکی ڕۆشتوو. کاک ئەحمەد ئەڵێ لیڤەر سوودی بۆ خۆی و بۆ ئێمەش نەبوو. کاک کارزان ئەڵێ باوەڕکە سیتی بەس گواردیۆلای کێشە ئەساسەکەیتی چونکە تا ئێستا تەشکیلێکی ئەساسی نیە هەموو یاریە گۆڕانکاریە سیاسی ئەکا لە پێکهاتەکەیا تەبعەن وەڵاهی بە تەئکید بەڵام بەخوا من دوێنێ گلەیم لێی نەبوو من یعنی تقریبا هەموو کات کا کارزان گلیم لە گواردیۆلاوەیە کە یاری بە بەرناردۆکە بەس بە جدی دوێنێ یاریکی عجیبی کرد بە جدی دوێنێ بەرناردۆ زۆر لە ڕۆدری و زۆر لە هەموو ناوەندەکانی دیکەی سیتی باشتر بوو بەڕاستی پاڵەوان بوو بەڕاستی یعنی نازانم چۆن وەسفی بەرناردۆ بۆ بکەم لە یاری دوێنێشەوە یعنی دوێنێ شەو من وتم وتم وەڵای کاکە من ناقی بە گواردیۆلاکەم کاکەم کابرا دیارە لە تەمرینە زۆر شتی جیاوازەکە بۆ ئەم پیاوە نایباتە دەرەوە لە تەشکیلی ئەساسی خۆ ڕاستە یارەکانی ڕابردوو زۆر زیان بە سیتیە گەێنێ زۆر هەزمی سیتی عاتڵەکە بەڵام بەخوا دوێنێ شەو بە جدی یانی جیاواز بوو. کاک هاوڕێ بەهجە دەڵێ دوێنێ قسەیە جوانە کرد وتێ دۆنارۆما فریادڕەسی سیتیە. ئێوە هەرە بێ وابێ. شکاندنی بۆندەکەی پیدری یەک هەر یاریزانێکی بەرشۆنە کە لاپۆرتا بۆندی بۆ تازە کات و یەک ملیارە یعنی ئەمە کەس بۆی نییە بێ بەلایە ئە بڤێ هەرچی بێ بەلایە بڤێ کاک محەممەد ئەکرێم ئەڵێ بەس دۆنارۆما بەس کێشەی هاتنە دەرەوەی بۆنێ تۆپ چارەسەر کرد داوێنی نابوو دە من با ئەم قسەیەت پێ بڵێم محەممەد گیان لە تۆپە وەستاوەکانە کە ئاڕاستەی گۆڵ ئەکرێ گۆڵپارێز نییە هێندەی دۆنارۆما نمونەیی بێ لە هاتنە دەرەوەیە گۆڵپارێز نییە لە جیانی تۆپی پێ هێندەی دۆنارۆنەما نمونەیی بێ. ئارسیناڵی وەرزی رابردوو، لیڤەرپوڵی وەرزی رابردوو کە لە چامپیۆنزلیگا لە پرسەر دەستی پاریس سانجێرمان ماڵاوایان کرد، بەو تۆپە وەستانەوانە بوو کە دۆنارۆما نەیهێشت تۆپین کە. بەڵام تۆ هەموو تۆپێکی وەستاو بیتە دەرێ هەر نەختێ تۆپ یەکەویتە بەری هەڵۆ ئەزیزەکەم. یا لەبری تۆپی وەستاو بوو گۆڵچێر بەو جۆرەیە. کاکە حەمەی وا ئەڵێ من هەر ئەڵێم سیتی کاسەبە. کاک ئاوژین ئەڵێ ئارنێ سڵۆت ئەم وەرزەی هیچ ئامانجێکی نییە تەنیا هەوڵی کەوتنی سەڵاح و چەند یاریزانێکی تر نەبێت دەی خۆ هەوڵەکەی پێکا ئێستا ئەچمە سەر ڕیاڵ مەدرید نانە محەممەد گیان خەمن نەبێ ڕاتم تووشی فەقەرات نابم. کاکە جاک ئەڵێ ساڵی 2013 سەیری بەرنامەکانی تۆم ئەکەی قەی چێکە ئێستاش 26 هەر ئەوە نییە دانیشتوی بە دیارەوە باش ئەچینە سەر ریاڵ مەدرید کۆمەڵێک قسە کراوە لەسەر ریاڵ مەدرید بە جدی بڕوا ناکەم کەستان هەبێ لەم وەرزەیە هێندەی من حەز بە دۆڕانی ریاڵ مەدرید کە وەکو حەز ئای خۆتان ئەزان من هاندەری ئەنشلۆتیم و حەز ناکەم دوای ئەنشلۆتی ڕیاڵ مەدرید هیچ نازناوێکی من وەکو حەزی دڵی خۆم بەڵام وەکو واقعیەتی تیپ کە باس یەکەم شتێکی ترە یعنی شەوی ڕابردوو ڕیاڵ مەدرید چۆتە ناو ڤالێنسیا کە یەکێکە لە یاریگا قورسەکانی تر ڤالێنسیا بیستەمە 21ەمە 22مە لە پلە دوانە. یاریگای میستایا یەکێکە لە یاریگا قورسەکان، هەرچی بێت یا بچێت قورسە. سەیرکە تۆ ڤینیسیۆس یاری ناکە، ڕۆدریگۆ دیاری ناکە، بێلینگامت یاری ناکە، یعنی سیرەکەی تیپەکە چوار یاریزان، ئەمە واز لە پێکانی بەرگری کاروانە بێنە، 4 بۆ 5 یاریزانی پێکاتی سەرەکی دیاری ناکە. باشە ئەمە نوقسانیە. تیپەکە لە هوتافکێشانی یاریگای کامنۆوە هاتوویتەتە نێو ئەم یارییەوانەیە کە هاندەرانی ناو سانتیاگۆ هوتافێکی زۆریان دژکێشای. باش. بەرشەلۆنە یاریەکەی بردۆتەوانێ زەختی سۆری سەر خستووی جیاوازەکەی کردووە بە چوار خاڵ. با ئەمەش بڕۆ. هاتوویتەتە ناو ڤالێنسیا یارییەکەی کە لە چەند ساڵی ڕابردوو بەردەوام لەم یاریگایە تووشی کێشە بووی. هاتووی game ی یەکەمی یارییەکی پڕ حەزەرت کردووە. لە game ی دووەم تۆ بە ڕیاڵ مەدرید بڵێ بڵێ وەڵا باش یاری نەکردووە. وەڵی ڕاست ناکەی. وەڵی ڕاست ناکەی. باش یاریکردن چییە؟ یعنی نەیەشتۆ ڤالێنسیا تۆپ لێیا بۆ گۆڵ کاکە. 60% کۆنترۆڵی تۆپی کردووە. شەش شوتی بەس ناو گۆڵی گرتووە. 11 شوتی لێیاوە بۆ گۆڵ. یعنی تۆ تەوێت چی بکە؟ ئەتەوێت تیپێک بە نیو پێگاتەوە دانیشی وا بکە؟ ئەتەوێت وەکو ئەتلەتیکۆ مەدرید پڕی بکە لە ئێستێرەوە ئەستێرەکانی یاریگا بێت بە ڕیاڵ بیتس بدۆڕێ؟ یعنی تۆپ لێ نەیراوە بۆ ناو گۆڵی ڕیاڵ مەدرید. ئەی چۆن یاری پێوترێ یاری باش؟ کابرا هاتووە 60% تۆپی پێ 11 تۆپی ناوە بە گۆڵ و شەش تۆپیانی ناو گۆڵی کردووە دوو گۆڵی کردووە لە یاریەکەیە. بەم وەزعیەتەوە هاتۆتە ئەم یاریەوە، ئەم هەموو خراپیە لە ڕێ بوون ئینجا هاتۆتە ئەم یاریە. ئێ بۆ ئەڵێی خراپە؟ تۆی خۆ بکەی بە نمونە؟ ئەتۆی خۆ بنوێنی؟ ئێ بۆ نەبێ ئینسافی؟ یعنی بە جدی من کۆمەڵێ قسەیەکرێ یعنی بە جدی زۆر بێ تاقەت دەبم پێی. ئەسە بۆ نمونە من یاری بەرشەلۆنە و ریال سۆسیداد ئێستاشی پێم بڵێ وتم وەڵاهی عەیبە هی باس لە هەر شتێ بکەی بۆ بۆ کاری شکستی بەرشەلۆنە لە یاریەکەی ریال سۆسیدادە هەر عەیبە عەیب باسی حەکەم بکەی باسی ئەوە بکەی کە بڵێ وەڵا بەرشەلۆنە دۆڕا بە ریال سۆسیداد و وەڵا سۆسیداد هەمووی عەیبە بوو باسی کەی بۆ بەرشەلۆنە هەموو هەقێکی ساحەیە تۆپ لە ناو گۆڵای و ناچمە گۆڵ یا بەستونی لای ڕاستە یا بەستونی نێوەندی گۆڵە یا بەستونی لای چەپە یعنی ئەو شەوە تۆپەکە لەگەڵ بەرشەلۆنەیان نەبوو هیچ شتێک لە سوودی بەرشەلۆنە و قەزیەکە حەکەم و تەرتیبات ئەم شتانە هیچی ئەسڵی نەبوو. ئێستەشی لەسەر بێ مانزانۆ کە دوور خراو لەسەر دوو حاڵەت خراپ و دوور خراوتەوە یەکەمیان لە سوودی بەرشەلۆنە لەوە بوو کە گۆڵەکەی فێرمن لۆپێز ئەبوایە ڕاستەوخۆ ڕەتی کردایەتەوە، بەڵام ئەوان لەسەرەوە ڕایانگرت کە وتیان نەخێر تۆ بە ڤارەوە گۆڵە ڕەت کردۆ، لەسەر کارتە سوورەکەی سۆلەر کە یای لە پیدری یەکسەر کارتی سووری نەیان چوو بە ڤار کارتی سووریە لەسەر ئەم دوو حاڵەتەی لەسەر حاڵەتی ناو یاری نییە. یعنی تۆ عەیبە بێی لەم یاریە ڕەخنە لە بەرشەلۆنە بگری بڵێی وەڵا دۆڕاوە. یا بێی ستایشی سۆسیداد کەی بڵێی وەڵا بردوێتیەوە لە بەرشەلۆنە وەڵا زانیوێتی یاری بکا لەگەڵ بەرشلۆنە وەڵا عەیبە لەبەرەوەی یەعنی بەرشەلۆنە هەموو شتێکی کرد لە ناو یارێکەیە ئێ بەخت یاوەری نەبوو تۆپ نەچوە گۆڵ کاکە یعنی تۆپ لە ناو گۆڵەکە یعنی یەک دوو سەر و یەک دوو حاڵەتی تیا بۆ ڵای یاری ڕیاڵ سۆسیداد دە جاری تر بێ یانزە دە جاری تر و حاڵەتە دووبارە کار و یانزە جاری ئەچێتە گۆڵەوە بەس ئەو جارە ناچێتە گۆڵەوە کە بەرشۆنە هەوڵەکەی بووە. ئێ ئەم شەویش ڕیاڵ مەدرید بە دۆخێکی زۆر خراپەوە تۆ یاریەکەی کردووە. ئێ شەوتی یەکەم بەم دۆخە خراپە و تۆرە بێ وا یاریکەی تۆ هیچ یاریزانێکی یاریزانە ڕەکایزە سەرەکیەکانە یاری ناکەن لەم بارودۆخە تەم و مژاویە قورسەوە هاتوویتەتە نێو تیپەکەوانێ. ئێ وەڵی game ی دووەم هەموو حەقێکی ساحەی یاوە هەموو حەقێک. ئێ بۆ دەی واکەی؟ وەڵا ئاربیلۆوا باشترین مامەڵەی کردووە لەگەڵ ریال مەدریدا. باشترین مامەڵەی کردووە لەگەڵ ئەو تیپەی کە لەبەر دەستیایەتی. ئیتر بەم جۆرە مامەڵە ئەکرێ کاکە. گرنگ سەرکەوتنە، گرنگ بردنەوەیە. تەواو بیبەرەوە کۆتاییەت. ئەمە و ڕێگە ڕاستەیە کە ڕیاڵ مەدرید دەیەوێ. ئەمە و ڕێگە ڕاستەیە کە یاریزانەکانی ڕیاڵ مەدرید دەیانەوێ. ئەمە و ڕێگە ڕاستەیە کە فلۆرێنتینۆ پێرێز دەیەوێ. هیچی تری ناوێ. هیچ شتێکی تری ناوێ. کاک بەرهەم ئەڵێ کاک محەممەد ڕایەنەر بۆ لیڤەرپوڵ گوناحە پێناڵتیەکەی مانستی دوور ئەزانی چۆنە ئەم حاڵەتە پەنارتیانە کاک بەرهەم گیان هەمووی 50 بە پەنجایە سەیریکە من دوێنێ شەو پڕ بەدڵ حەزمە کرد لیڤەرپوڵ بیباتەوە وەکو خودی خۆم وەکو هەست و ینی دڵی خۆم بەڵام نایەم ئێستا بڵێم وەڵا سیتی تۆ برتەوانی و ئەوە پەنارتی بوو ئەم بۆڵە بۆڵە دانیشم پرتە و بۆڵەی دنیام نا عەیبە ئەمە تۆپی پێ تۆپی پێ ئاوایە بڕیارێک هەیە 50 بە 50 لە زدی تۆیە بڕیارێک هەیە 50 بە 50 لە سوودی تۆیە یاری تۆتنهام بڕیارێکی 50 بە 50 مان هەبوو هەرم داوسنە لە زدی سیتی بڕیاریە بەڵام دوێنێ شەو دوو بڕیاری 50 بە 50 تیا بوو هەردوو بڕیارەکە لە سوودی سیتی بڕیاریە بەڵام ئەمە کۆی گشتی بڕیارەکە دراوە یانی تۆ نابێ بیکەی بە هەڵایەکی گەورە لەسەری ئەگنا حاڵەتەکان بەڵێ ئەکرا بێ ئەکرا نەبێ ئیتر تێبگە لە حاڵەتی 50 بە 50 بەرهەم گیان. کاک هێوانی ئەزیز ئەڵێ ئەلۆنسۆ خۆی تێک نادات و شیباتی داتوانێ. حاجی حەماڵێ بەس game ی یەکەم ڕیاڵ باش نەبوو. ڕێکار گیان با من یەک یەک قسەی تایبەتت پێ بڵێم هەچ کەسێ داوای شێوازی تایبەتی یاریکردنی کرد بۆ ڕیاڵ مەدرید یەک زەڕبی پیا بێنە نییە مێژووی ڕیاڵ مەدرید شتی وای تیا نییە ئەمە حاڵەتی یەکەم حاڵەتی دووەم بەرشەلۆنە و بایرن سیستمێکی جیاواز کاریان لەگەڵ ئەکا پاریس سەنجەرمانیش ئێستا ئینریکی نەچووم سیستمە لە پاریسا دروستکە پاریس سەنجەرمان یەک ستایلی یاریکردن یاری ناکە هەنێ جار ڕێک پاریس سەنجەرمان چێتە دۆخی کاتێناچەوە ڕاستەوخۆ بە هێرشی هەڵگەڕاوە یاریەکە ڕاستەوخۆ پرۆسەی یاریەکانی وەرزی رابردوو ئەمساڵیشی کە کۆمەڵێک یاری هەیە بەم جۆرە یاریەکە تایبەتی game ی یەکەمی ئەمساڵی لەگەڵ بەرشەلۆنەیە کە کردی لەناو سپۆتیڤای کامپ نو یا ئەو کاتە لەناو مۆنجۆک بوو نەک نەگەڕابوونەوە ناو سپۆتیڤای کامپ نو پێم وابێ مانچستەر سیتیەکەی گواردیۆلا ناو سیستمی دروست کرد ئێستەشی لەسەر بێ بە یەک ستایلی دیاریکراو یاری ناکە ئەوە بەرشەلۆنە و بایرن زیاتر یاری پێکەن ببورە ئەم قسەیە زۆر زۆر غەڵەتە بەس ئێمە کاتێک هیچمان پێ نامێنێ کاتێک نازانین چی بڵێن هەر لە خۆمانەوە شتیەکەی خۆشمان نازانین ئەڵێن چی ئێستا بڕۆ پێشی بڵێ شێوازی ستایلی یاریکردنی دیاریکراو لەوە چێ لە فیفا و لەم شتانەیە ستایلی دیاریکراو بزانن لە لە واقعیەتی یاریکردنی سیستمی تۆپی پێیان نەزانێ کاک سەنگەر ئەڵێ کاک محەممەد ڕیاڵ و سیتی ئێستەش پێم وایە دەگەنە کۆتایەکانی چامپیۆنزلیگ دەورن تی ئێ خۆ ڕیاڵ و سیتی ئەگەرێ لە قۆناغی شانزە بەریەکەون سەنگەر گیان. بەخوا پێنجشەمان من off م ئەگەر بەرشا حاڵی وەکو ڕیاڵ بوایە ڕیاڵ ئاستی بەرشەی هەبوایە ڕیزبەندی چۆن دەبوو؟ ئای لەو پرسیارەی کاک چۆمان ئەڵێ ئەگەر بەرشە حاڵی وەک ڕیاڵ بوایە یانی مەبەستی بارودۆخی پێکان و ئەم شتەیە ڕیاڵ ئاستی بەرشەی هەبوایە ڕیزبەندی چۆن دەبوو وەڵا ئێستا جیاوازیەکی زۆر زۆرە بوو چونکە من پێم وایە ڕیاڵ مەدید باشتر دۆخەکە ئیستیغلالەکە تا بەرشەلۆنە بەرشەلۆنە کەلێنی زۆر پێوە دیارە بەس ڕیاڵ کەمتر بەڵام بەرشەلۆنە لە هەموو ئەو یاریە بەهێز و بە چێژەی ئەیکا کەمتر سوود لە دەرفەت و لە هەلەکان وەرەگیرێ بۆ تۆمارکردنی گۆڵ جیاواز لە ڕیاڵ مەدرید. ئەه ئەوە کاک دارو ئەڵێ ئەڵێ ڕیاڵ نەفەسی درێژ نابێ سێ یاری داهاتوو دەدۆڕێ کاک ئاوژین ئەڵێ یاری دوێنێی پارما و بۆڵۆنیا بەقەدەر یەک کلاسیکۆ خۆش بوو هەروەها یوڤی و لازیۆش بەخوا من هیچیانم نەبینی مەجالم نەبوو هاوژین گیان سیریان کەم. کێ بۆ ڕاهێنەری لیڤەرپوڵ باشە؟ لیڤەرپوڵ هەر ئەبێ عەقڵیەتێکی ئەڵمانی بێنێتەوە بیکاتەوە بە ڕاهێنەر من ئێستەشی لەسەر بێ حەز دەکەم لە دوایەوەی یۆرگن کڵۆپ لە ڕاهێنەرایەتی لیڤەرپوڵ نەما حەز دەکەم لە دوای مۆندیال جولیان ناگلیزمان بێتە ڕاهێنەری لیڤەرپوڵ چونکە پێم وایە عەقڵیەتی لیڤەرپوڵ لەگەڵ ئەم جۆرە بیرکردنەوانەیە دەتوانێت هەڵسەنگاندن بکات نەک لەگەڵ عەقڵیەتێکی ڕەهای بیرکردنەوەی وەکو هۆڵندیەکان چونکە ئەوان بیرکردنەوەیشی سەرفیان هەیە بۆ تۆپی پێ یانی ئەوان ئیلا ئامادە نییە لە پاڵ بیرکردنەوەکەیا قوربانی بۆ بە پێچەوانەی ئەڵمانەکان کە ئامادەن بۆ بیرکردنەوەکەیان قوربانی بن. ئیتر قوربانی بە هەر جۆرێکی قوربانی بێ ئامادەن قوربانیەکەی بۆ بەن.